ڕۆژانە گەر بە بازاڕ و کۆڵان و نەخۆشخانە و شوێنە گشتیەکاندا بڕۆی لێرە و لەوێوە کاتێک گفتوگۆی خەڵک گوێ لێ دەگری دەبیستی کە زۆرێک لە ناڕازیەکان زۆرێک ناڕازین دەربارەی ژیان دەربارەی ئەو شتانی کە ئێستا هەیە جا ئەم ئەم واقعوای کردووە کە زۆرێک دەرەنجامی ئەم ئەم بارودۆخە ناهیوایی هەیە بەهیوایەکیان بۆ دروست بووە و ئەمە وای کردووە کە لە زۆرێک لە شتەکانی ڕۆژانیان ناڕازی بن ئەمەش کاریگەری کرۆ بۆی کە هەموو تاکەکان زۆرێک لە تاکەکان با بڵین ناڕازین دەربارەی دۆخی ژیانیان دەربارەی ئەو شتانی کە ئێستا هەیە هەر لە خزمەت گوزاری لە بێ موچەی لە قەیران ئەمانەوەی کردووە کە تاکێکی بێهیوامان لێ دەرچووە و کاریگەری کرۆتە سەر سێکتەرەکانی تری کۆمەڵگا لەوانە لە لایەنی ئابووری لەلایەنی پەروەردە لەلایەنی تەندروستیمانەوە لە هەموو ڕوانگەکانەوە ئەمە کاریگەری هەبوو تان دەوترێت ئەم جۆرە لە ناڕازیبوونە کاریگەری لەسەر تەندروستی جستەی و دەرونی تاکەکانیش هەیە بۆ ئێمەمانە بزانین ئەم دەرەنجامە چ کاریگەریک لەسەر کۆمەلگاکان دروست دەکا ئایا دەکرێت ڕێگری بێ لەو پێشکەوتنانەی کە ئێستا جیهان لەگەڵ خۆیدا بەرەو پێش دەچێ چکە تۆ گەر بتەوێ کۆمەلگایەک پێشکەوتو بێ بێگومان دەبێ تاکەکانی هیوایەکیان بە ژیان هەبێ و کار بۆ داهاتویان بکەن بەڵام ئەگەر ئەمە بە پێچەوانە و بۆ ڕەنگە دەرەنجامی زۆر زۆر درێژخایەنی هەبێ بە تایبەتیش بۆ ئەو ناوچە وڵات و خاکانی کە پێشتر داگیر کراون بە جەنگ و بە کۆمەڵک شتا ڕۆشتن زۆر سەختە کە تۆ دووبارە هیوا و ژیانیان بۆ دروست بکەیتەوە. جا هۆنیان خان یەکەم بێ هیوایە بوون کە تووشی هەر تاکێک ئەبێ لە تەمەنی تەواوکردنی قۆناغی خوێندنایە کە ئەزانێت هیچ هەلی کارێک نیە هیچ دامەزراندنێک نییە بۆ ئەم یانی ئەو یەکەم بێ هیوایە بوونی گەورەیە کە ڕووبەڕووی تاکەکانمان دەبێتەوە. جا بە بۆی کە گفتوگۆ دەربارەی ئەم بابەتە بکەین میوانێکمان هەبێ دەبێ ڕاستەوخۆ لە هەولێرەوە زیاتر دەربارەی ئەم بابەتە ئەدوێین هەتا میوانەکەمان حازرە بێ حەزەکەمانی ئاماژە بە شتێک بم ئێمە هەمومان ئەتوانین بێ هیوا بین هەمومان ئەتوانین قسەی ناڕازایەتی دەربڕین لێرەوە لێ بەڵام زۆر کەمان ئەتوانین کە کار لەسەر ئەو بارودۆخانە خوازراوە بکەین کە ڕوبەڕوومان بۆتەوە ئەبینین کە کاتی کۆرۆنا لە نیاخانەوە کاتی کە ئەیانوت ئیتر ئیش نەماوە هەمووی لە ماڵێوانە هەندێک هاتن دەرفەتەکان قۆستەوە لەو کاتەشا ئەیانتوانی جۆرێک لە بازرگانی و بزنس بۆ خۆیان دابمەزرێن و بژێوی ژیانیان بۆ خۆیان دابین بکەن. ئەمە وەکو نمونەیەکی بچووک کە زۆر گرنگە ئێمەش لە هەر قۆناغ و سەردەمێکدا لە هەر بارودۆخێکا بین کەوا بتوانین جۆرێک لە خۆشگوزەرانی و جۆرێک لە ڕەزامەندی بۆ خۆمان دابین بکەین لە لایەنی ئاینیەکەشەوە گەر باسی لێوە بکەین کە ئاینی پرۆتستان زۆر جەختی لەسەر قەناعەت و لەسەر ڕازیبوون کردوێتەوە هەوڵدان بۆ باشتریش بەڵام بێگومان نەک محاسبەکردن و لۆمەکردن و دەربڕینی هەندێک وشە و گفتار کە کاریگەری هەم لەسەر خۆت هەم لەسەر دەوروبەریش دروست ئەەکە ئەمە بابەتێکی گرنگە کە هەستەکەم زیاد لە هەر قۆناغێکی تر بۆ ئێستامان زۆر پێویستە کە دەربارەی هەیە و کۆمەڵێک بێهیوا بوون هەیە بەتایبەت لە ڕێی میدیاکانەوە کە میدیاکانی ڕۆڵێکی گرنگیان هەیە لە هۆکارەکانی ڕاگەاندن هەروەها ئەم ناڕازایەتی زیاتر بڵاو بکەنەوە بەناو تاکەکاندا ئێمە بۆی کە درێژە بە گفتوگۆکانمان بین دەچینە لای میوانەکەمان بەڕێز ستارباقی توێژەری کۆمەڵایەتی مامۆستا ستارم کاتت باش سواز بۆی کە لەگەڵمان ئامادەی زۆر گرنگە کە باسێک لە ناڕازی بوون بکەین بزانین ناڕازی بوون خۆی چییە و گەر لەسەر ئاستی کۆمەلگا ئێمە باسی لێ بکەین جیاوازی چییە لەوەی کە لەسەر ئاستی تاک بێت ئەم بابەتە. خواتان لێبێت و بەیانیتان باش. لە ڕاستیا ناڕەزایی ئەگەر دابەشی کەین ناڕەزایەتی تاکمان هەیە ناڕەزایەتی کۆمەڵگاشمان ئێمە هەیە هەڵبەت ناڕەزایەتی کۆمەڵگا بەشێکە لە ناڕەزایەتی تاک ناڕەزایەتی بە گشتی بۆ مانایە دێتن کە با بڵێین پەرچەکردارە یان با بڵێن لێکەوتەی کۆمەڵێک کێشەی دیکەیە و بە جۆرێکی دیکەش دەتوانین لێکی بدەین و بڵێین ناڕەزایەتی بریتییە لە کۆمەڵ و کەڵەکەبوونی کۆمەڵێک کێشەی پێشوەخت واتە ناڕەزایەتی بریتیە لە ئەنجام، ئەنجامەکە لەبەر چیە کۆمەڵێک هۆکاری تێدایە، ئەو هۆکارە کە لە کۆمەڵگە هەن واتە کۆمەڵگەی هەم شتی زاتیمان هەیە کەسەکە خۆی و هەم ناڕەزایەتی کۆمەڵگەش ئەو دوێیە کاتێک کە هەردووکیان کۆ دەبنەوە ناڕەزایەتی گشتی دروست دەکەن واتە ناڕەزایەتی تاک تێکەڵ دەبێت بە ناڕەزایەتی کۆمەڵ. کەواتە دوو جۆر ناڕەزایەتیمان هەیە، تاک و هەروا کۆمەڵگا. ئەوەی کە من باسم کرد لە ئەنجامێک دروست دەبێتن کە کێشە هەیە. هەر کێشەیەک کە هەبێتن لە کۆمەڵگا دەبێتە هۆی ناڕەزایی. هەندێک لە کێشەکان کێشەی زاتینە، هەندێک لە کێشەکان کێشەی کۆمەڵگانە. زۆر جار ئەو کێشانە لە کۆمەڵگەدا با بڵێین خەڵکەکەی زیاد دەکاتن ناڕزایەتی بەرامبەر بە نەبوونی کارەبا کەسێک نیتی دوان سیان ئەوە دەبێتە ناڕزایەتێکی گشتی و لە کۆتاییدا هەمووی دەبیتە یەک ناڕزایەتی لە کۆمەڵگا ڕەنگ دەداتەوە واتە دەبیتە پەرچەکردار. زۆر باشە مامۆستا ستار ئەو کۆمەڵگایەی کە تاکەکانی ناڕازی بوونێکی زۆریان هەیە تایبەتمەندی ئەو کۆمەڵگایە چی و چ جۆرە کۆمەڵگایەکە؟ خۆی ئەگەر بێ سەر حەقیقەت ئەگەر ئاسایش کۆمەڵایەتی گرێی ناڕزایەتی کۆمەڵایەتی بدەی دەبینی نەبوونی ئاسایش کۆمەڵایەتی ئاسایش کۆمەڵاتی بە هەموو مەعنا فراوانەکەی ناڕەزایەتی تاکی لێ دەکەوێتە نەبوونی دادپەروەری چونکە ئاسایش کۆمەڵاتی لە ئەساسدا بریتە لە چ بریتە لە ئەرک و لە ماف کاتێک کە تۆ ئەرکی خۆت جێبەجێ کرد و مافت وەرنەگرت ئەوە بە بێگومان جۆرێک ناڕەزایەتی دروست دەبیتن ئێمە دەبی ئەوەش لێک بدەینەوە کە کۆمەڵگایەکی مەسەلەن ئەو وڵاتانەی کە دیموکراتیان تێدا تا ئاستێک بەرقەرارە نارەزایەتیەکانی تاک دەبێتە هۆی ئیسلاحکردن یان دەبێتە هۆی چاکسازی لە سیستەمی حکومڕانی و هەروە لە سیستەمی دەستوری وڵاتەکە بە پێچەوانەشەوە ئەو وڵاتانەی کە جۆرێک لە دیموکراسیان تێدانێ یان با بڵێن بە جۆرێکی دیکە 100% دیکتاتۆرینە ڕێگەی ناڕزایەتی نادەن ئەوە چ دەکاتەوە مرۆڤەکان لە ناخی خۆیاندا پەنگ دەخواتەوە قەتیس دەبێت و توانای دەربڕینیان کەم دەبێتن بۆیە جیاوازی نێوان وڵاتان یا کۆمەڵگا دیموکراسیەکان ئەو کۆمەڵگانێک کە ڕەخنە قبوڵ دەکەن جیاواز لەگەڵ ئەو کۆمەڵگانێک کە دیکتاتۆرن و ڕەخنە قبوڵ ناکەن. مامۆستا لێکەوتە درێژخایەنەکانی چین؟ باست لە لایەنە ئەرێنەکەی کرد بەڵام دەکرێت لێکەوتەی نەرێنی درێژخایەنیشی هەبێ لەسەر کۆمەڵگاکان؟ دەروونناسێک دەڵێتن ئەو کێشانێک کە تۆ ناتوانانی دەریان بڕیت بە زمان، بە نووسین، بە تۆمارکردن، بە هەر ڕێگەیەکی دیکە، لە ناختدا پەنگ دەخواتن، لە کۆتاییدا یەکێک لە ئەندامەکانی جەستە دەی باجەکەی بدات. واتە ئەو چاوەی کە ناتوانێت بگریێت، دەبێ ئەندامێکی جەستەی باجەکەی بدات. هەر کاتێک تۆ ناڕەزایەتییەکان زۆر بوون، ناڕەزایەتییەکان کەڵەکە بوون بەسەر یەکتر، ڕۆژێک دێت دەتەقێتەوە. واتە ئەو تاکەی کە ناتوانێت ناڕەزایەتییەکانی خۆی دەربڕێتن، بە جۆرێک لە جۆرەکان، ئەو کۆمەڵگایانەی ناتوانێت ناڕەزایەتییەکانی خۆی دەربڕێت، بە جۆرێک لە جۆرەکان، لە کۆتایدا تەقینەوەیەکی بەرفراوان و گەورەی لێ دروست دەبیتن بەڵام ئێمە ئەگەر بینە سەر ئەوەی با بڵین واتە ئەو کاتی وەکو لێشاوێک دەڕژێتە ناو کۆمەڵگا با ئێمە شتێکی دیکە بڵێن ئەمڕۆکە ڕێگەیەکی زۆر گرنگ بۆ خۆ بەتاڵکردنەوەی تاکەکان لە ناڕەزایەتی دروست بووە بریتە لە سۆشیال میدیا لە نێو سۆشیال میدیا دەبینی باش خراپ تێکەڵ بووە ڕەخنەی باش و ڕەخنەی خراپ لەم نێوەندا ڕەهەندی سێم دروست بووە ئەویشان چەواشەکردنی ڕای گشتیە لە بەرامبەر ناڕەزایەتیەکان بۆیە ئێمە کاتێک کە لایەنی دەروونی لێک دەدەینەوە لایەنی کۆمەڵایەتی کە لێک دەدەینەوە ئەگەر ئەو تاکەیە یان ئەو کەسەیە ناتوانێت ناڕەزایەتیەکانی دەربڕێ پەیتا پەیتا لێی دەبێتە نەخۆشی دەروونی بۆچی ئێستا کە ڕێژەی نەخۆشیە دەروونەکان لە تەواوی عێراق و کوردستان ڕوو لە هەڵکشانە؟ بۆچی مرۆڤی سەرگەردان و ماڵوێران و ئەوانەی کە بێلانەن و لانەوازەنە ڕوو لە هەڵکشانە؟ لەبەرئ ئەوانە کێشەکانیان هێندە زۆر بووە کەس نەبووە وەڵام بگرێ. چونکە ئێمە شتێکمان هەیە کار و پەرچە کردار و پەرچەکردارمان هەیە. تۆ هەر شتێک کە دەیکەی لەو کۆمەڵگایە چاوەڕێی شتێکیت، بەڵام کاتێک کە تۆ هەموو شتەکانی خۆت بە ئینسافی و بەڕێک و بە دڵسۆزی و جێبەجێ دەکەی، بەڵام بەرابەرەکەت هیچ وەڵامێکی ناوێ بۆ داواکاریەکان، لە ناخی خۆدا تۆ هەست بە نەقس دەکەی. لێرەدا ئەمە شتێکی دیکەمان سەرهەڵدات نە کۆمەڵگانە، هەستی نامۆیی. کاتێک کە تۆ هەستی نامۆیی لە کۆمەڵگا سەری هەڵدا، لە ئەنجامی ئەو هەموو ناڕەزایەتیە کە هەیە، هەست دەکەی خۆت غەریب کەوتووی. بۆیە لێرەدا تووشی نەخۆشی دەروونی دەبی. نەخۆشی دەروونیش بە تەنها بەس نییە، بەڵکو کێشە کۆمەڵایەتی دیکەی لێ دەکەوێتەوە. چییە؟ بریتیە لە هەڵوەشانەوەی خێزان، بریتیە لە پەراگەندەبوونی منداڵان. هەموو ئەوانە لە ئەنجامی بوونی کۆمەڵێک ناڕەزایەتی چارەسەر نەکراوە. چونکە ئێمە دەبێت لە کۆتاییدا ئەو ئەو پێناسەیەش وەربگرین کە ناڕەزایەتی بریتیە لە جۆرێکی چارەسەر، لە داواکردنی چارەسەر. ناڕەزایەتی داواکاریە بۆ چارەسەری کێشەکان. زۆر باشە مامۆستا ئاماژەت بۆ کرد کە ناڕەزایەتی چ کاریگەریی لەسەر خودی تاک دەبێت بەس ئایا کە کاتێک تاکێک ناڕەزایەتی دەردەبڕێت چ کاریگەریی لەسەر چواردەوری کۆمەڵگا دەبێت؟ بەڵێ وتم زۆر جار خێزان هەڵدەوەشێتەوە بەرمونە ئێستاکە خەڵک ئەگەر بیەوێتن با بڵێن پێشینی هاوسەرگیری بینیتن خەڵک هەموو ناڕازیە لەو کە پێشینی هاوسەرگیری نییە کاتێک ئەوانەشی کە هێنابیان باش ئەوانە کە پێشینی هاوسەرگیریان هێنابوو ئێستا کە بارودۆخە گۆڕاو توانای دانەوەیان زۆر قورس بووە زۆر کەس ڕەنگە ببێتە هۆی کە لەبەر یەکتر بترازێ خێزانەکە لەکتر هەڵوەشێتەوە باش ئەوە جۆرێکی دیکە یان زۆربوونی کرێی خوێندن لە ناوەندەکانی خوێندن ڕەنگە خێزانی وا هەیە ناچار دەبێتە منداڵەکەی لە خوێندنگە. حکومییەکان یان ئەهلیەکان سەحب بکاتەوە یان بکێشێتەوە لەبەر توانای بڕیاردان و هەروە توانای گرەنتی ئەوەی نییە منداڵەکەی تاسە لە خوێندن بەردەوامێت چونکە نرخی خوێندنەکەی گرانە ئەو منداڵە چی بەسەر دەکەوێت سەر شەقام لە شەقام ئایا ئیش دەدۆزێتەوە یان نادۆزێتەوە واتە لێرەدا ئێمە دەگەڕێن سەر چێ بە گشتی بوونی کێشەکە ئەو کەسێک کە نەتوان لە کۆمەڵگەدا شوێنێک بۆ خۆی دابین بکاتن کەسانێک هەنە دەیان قۆزنەوە واتە ئیستغلالیان دەکەن لە کۆمەڵگەدا وەک گوتمان خێزان هەڵوەشاوە منداڵەکە کەوتە سەر شەقام داک و باوک ناتوان ئیدارە ماڵەکانیان بدەن بۆیە خێزان چی لێ دێتن منداڵی بێسەرپەرشی زۆر دەبێت لە کۆمەڵگایانەدا لامان کادا نەخۆشیە دەروونیەکانیش بە گشتی باڵ دەکێشی بەسەر هەموو تاکان جا نەخۆشی زەخت شەکرە شێرپەنجە و ئی دیکە کۆمەڵگە لەو حاڵەتە چی بەسەر دێتن ڕێژەی کەسانی با بڵێن گیراو ئەوانە کە دەگیرێن کێشە کۆمەڵاتی دروست دەبێت ناڕزاتی لەوە دروست دەبێت کەسێک با بڵێن ماڵی کەسێکی دیکە دەخواتن کەسێک نییە بە تەنگیەوە بێتن مافەکەی بۆ وەرگرێتەوە ناچار خۆی تۆڵە دەکاتەوە ناڕزایەتەکەی دەگاتە سێ دەگاتە سەر لوتکە کاتێک کە گەیشتە لوتکە ئەو کەسەیە دەیە بە هەر جۆرێک بێت تۆڵەی خۆی بکاتەوە کاتێک کە تۆڵەی خۆی کردەوە دەکەوێتە کوێ دەکەوێتە سجن و گرتوخانەکان بۆیە لێرەدا کۆمەڵگە ئەوە باجەکەیدا. بۆ زانیاریتان بوونی هەر تاوانبارێک لە کۆمەڵگەدا ئەرکێکی کەسی و شەخسی حکوومەت نییە، بەڵکو مەترسییە بەسەر هەموو کۆمەڵگە. چونکە کەسێک کە تاوانبارە بەرامبەر بە کوشتنی کەسێک لە داهاتوو دەبێتە هەڕەشە بۆ سەر تو و من و هەموو کۆمەڵگاش. مامۆستا جۆرێک لە گوتار و جۆرێک لە ڕێنمایی باوە کە بە هاوڵاتی دەوترێت ئێوە بێ ئەرێنی بن ئێوە بێ بە بە هیواوە بۆ داهاتوو بڕوانن و کار لەسەر ژیانتان بکەن بەڵام کاتێک سێری واقعەکەکەی بەو شێوازە نییە کەواتە ئێمە ئەگەر واقعی بین ئایا دەتوانین هەستی ناڕازی بوون لای تاکەکان بسڕینەوە؟ ئەوە پەیوەندی بە گەشبین و ڕەشبینەکە هەیە مرۆڤ پێم وایە زۆر هەڵینە ئەگەر ئێمە سە لە سەد گەشبین بین سە لە سەد ڕەشبین بین ئەوەش هەڵەیە بەڵکو دەبێ ئێمە ئاستی مامناوەندمان هەبێتن ئاستی مامناوەند بۆ گەشتبینەکان زۆر زۆر گرنگە وەک ئەوەی بۆ ڕەشبینەکانش گرنگە ئێمە نابێ هێندە خۆش باوەڕیش بین بە هەموو ئەو بەڵێن و شتانە کە لە سۆشیال میدیا و لە ڕاگەندەکان دەبین ڕاستیش کەش پێ بڵێم هێندەی هێندەی بەشێک لە ڕاگەیاندنەکان هێندەی بەشێک لە ڕاگەیاندنەکان کێشەکانیان قوڵ کردیتەوە ناڕەزایەتەکانیان گەورە کردی و بەلا ڕێشیان دابرێ هەندێک کات هێندە سۆشیال میدیا ڕەنگە ئەو کاری نەکردبیتن ڕەنگە خودی کەسەکەش نەویستی ئەو کارە بکاتن بەڵکو کۆمەڵی دەستگای ڕاگەاندن هەن دێن کێشەکان بەلا ڕێدا دەبن ناڕزایەتەکان بۆ بەستی ڕاگەاندنی خۆیان بەکاردێن ئێمە کاتێک کە زیاد لە پێویست گەشتبین بوون بەرامبەر بەو ناڕزایەتی هەمانە بەوەی کە چارەسەر دەکرێتن ئێمە هەڵەینە و لە هەمان کات ئەگەر ڕەشبینیش بین بێگومان ئەوەشمان هەڵەیە ئێمە کۆمەلگایەکین لە ڕۆژهڵاتی ناوەڕاست کۆمەلگایەکی با بڵین ڕەشبینین بە سروشت خۆمان لەبەر ئێمەی کورد کارەساتمان گەلە زۆر بەسەر هاتیە ئەو کارەساتەی لە ڕێگەی جینا چوە بۆ ئێمە نەقل بووە بۆ ئێمە گوازراوەتەوە واتە ئێمە هێندە سادە و ساکار نەبین بڵێن تەنها واقع ئەوەی بۆ ئێمە دروستکرد نەخێر ئێمە پاشخانێکی مێژوویمان هەیە بەوەی کە ئێمە وەکو کورد هەموو مێژوومان بریتە لە کارەسات لە ماڵ وێرانی تا ڕۆژ تێدا بێ کورد نەحەساوەتەوە واتە بە جینات چۆ لەگەری نەقل بووە بۆی گوازراوەتەوە کە هەمیشە مرۆڤێکی ڕەشبین بێتن ئەو نارەزایەتێکە ئێستا هەنا هەمان ئەو ناڕزاتیانە دە ساڵ پێشتا هەبووە 20 ساڵ پێش ئێستا هەبووە چەندی ناڕزاتەکانی دەچێتە پێشەوە کەڵەکە دەبن و چارەسەر نابن و مرۆڤەکانیش هەر خۆیان دەخۆنەوە ئەتوو دیقەت بدێ جارە خەڵک بۆ موسەدا دەبەجێ سەر شەقامەکان ناڕزاتی لە سەر شەقام دەردەبڕی بەڵام ئێستا خەڵک تااقەتی ئەوی نەماوە لەگەڵ دۆخەکە ڕاهاتووە ناڕزاتی ناگەنێتە سەرجادەکان گردبوونەوەی دەکەیان ناکە ئەوەش خەریکە باوی نامێنێت ناڕزاتەکان گواستۆتە ناو سوسیال میدیا ئەو شۆڕش و ئەو ناڕزایەتەکە لە سۆشیال میدیادا هەیە نەیتوانێت 100% کپی ناڕزایەتەکان کەم بکاتەوە بەڵکو بە پێچەوانەوە ناڕزایەتەکانی زیاد کرد ناڕزایەتەکان لەسەر شەقام گوازراونەتەوە بۆ ناو سۆشیال میدیا بێگومان ئەوەشیان لە کۆتاییدا لە بەرژەوەندی دەسەڵاتە لەبەرەوەی کێشەکانی بەکراوەی هێشتۆتەوە هیچ کێشەی چارەسەر نەکردووە بۆیە ناڕزا مانەوەی ناڕزایەتەکان بەندە بە چارەسەرکردن و نەکردنی کێشەکانی کە لە کۆمەڵگادا هەن. زۆر باشە مامۆستا ئاماژەت بۆ کرد کە ناڕەزایەتی سەر شەقام گوازراوەتەوە ناو سۆشیال میدیاکان و هەروە دیجیتاڵ میدیاکان ئایا کاریگەریەکەی بە چ ئاقارێکدا ڕۆشتووە دەکرێت بڵین کاریگەریەکەی زیاتر بە بۆی کە وڵاتانی چواردەور و وڵاتانی دیکەش پێیانزانیوە کە ئەو کێشانە و قەیرانانە لە ئەو جۆرە ناڕازیانە لە هەرێمێکی ئاوادا بوونی هەیە یان دەکرێت بڵین کە کاریگەریەکەی لاوازتر بووە؟ ڕاستێکت پێ بڵێم هەر کاتێک هەر کاتێک مرۆڤ لە ژیاندا خاڵی لاواسە بوو کەسە بەهێزەکان یان کەسە لاوازەکان لەم خاڵە بەهێزە و هێرش دەکەنە سەرت کاتێک کە لە شوێنێک وەکو بەڕێزت ئاماژت پێکرد ئەو هەرێمەیە ئەگەر کێشەی هەبێت بێگومان وڵاتانی دەرەکی ئەو خاڵە لاوازە دەقۆزنەوە و زیاتر گەورەی دەکەن بارودۆخە واتە کێشەکان گەورەتر دەکەن. ئەوەی کە لە سۆشیال میدیا هەیە هیچ گومانی ناوێکن ئەو ڕۆکە ئاسانترین ڕێگە بۆ خۆ ئاشکراکردن سۆشیال میدیایە. بچووکترین کێشە ڕوو بدات تەنانەت کار گەیشتۆتە سەر ئەوەی دەزان ئەمڕۆ تۆ چ جۆرە خواردنێکت خواردووە دەزان ئەمڕۆ تۆ زۆر جلی بەرگێک لەبەر کردووە یعنی شتی نهێنی زۆر کەم بۆتەوە ئەوڕۆ ئازایەتی مرۆڤ لەوەدایە خۆی پەنا بکاتن هێندە خۆی ئاشکرا نەکاتن چونکە ئاشکرابوونی شتەکان گەلێک گەلێک ئاسان بووە نارزایەتەکە نا سۆشیال میدیا وەی کردووە بچووکترین شت بە کێشە وەربگیرێتن، بچووکترین شت ناڕەزایەتی لێ بکەوێتەوە. ئەو ناڕەزایەتیەشی کە لە ناو سۆشیال میدیادا هەیە، من بەش بە حاڵی خۆم پێم وایە لە بەرژەوەندی دەسەڵاتە، چونکە هیچ وەزعەکە ناگۆڕێتن. تەنها خۆ بەتاڵکردنەوە لە ڕووی دەروونیەوە، ئەوەی کە لە سۆشیال میدیا دەکرێتن، دەگوزەرێتن، لە بەتاڵکردنەوەی ناڕەزایەتیەکان کارێکی باشە، بەڵام چارەسەری کێشەکەی بۆ ناکاتن. ئەو ناڕەزایەتەکە لەسەر شەقام هەیە کاریگەری زیاترە بەراورد بەو ناڕەزایەتی کە ناو سۆشیال میدیادا هەیە. بۆیە وڵا ئەوەی کە لە سۆشیال میدیادا هەیە وڵاتانی دەرەکی ڕەنگە ئەوانیش دەوریان تێدا هەبیتن دێن کێشەکان زیاتر کارا دەکەن و ئەکتیبی دەکەن بە جۆرێکی دیکەش ئەوان دێن چ دەکەن لەو حاڵەتەیە دێن ئەوە بۆ مەرامی خۆیان دەقۆزنەوە چکە تۆ هەر هێندە گرنگە کە ماڵت لە شوشە نییە کە ماڵت لە شوشە بوو خاڵی لاواز زۆر بوو بێگومان ئاسان دەبی بۆ ئەوەی دەست بخەنە ناو کاروبارەکانت. زۆر باشە مامۆستا ستار زۆر باست لە میدیا و سۆشیال میدیا کرد لە قسەکانتا لە ئێستادا بۆچی پێت وایە لە هەرێمی کوردستان ئێمە زۆر کاریگەرین بە میدیا و بە سۆشیال میدیا ئایا توانیمانە ئەمە بۆ لایەنێکی ئەرێنی بەکاربێنین یان هەمیشە لێرە لێ باس لە دەرەنجامە نەرێنیەکانی و کاریگەری بەسەر کۆمەڵگا و تاکەکانەوە ئەکرێ لێرەوە ئایا چیت هەیە لەسەر ئەم بابەتەوە دەکرێت ئێمە چۆن ئەم هۆیە بەکاربێنین بۆ ئەوی کە زیاتر تاکەکان بەرەو خۆشگوزەرانی بەرین نەک بە بەرەو پێچەوانەکەی. خۆی مەسەلەی خۆشگوزەرانی یەک ڕاستیت پێ بڵێم پێش ئەوەی ئێمە باس لە خۆشگوزەرانی بکەین دەبێت درک بە خۆشگوزەرانی بکەین ئەوە یەک دوو بۆ ئەوەی ئێمە خۆشگوزەرانی مەیسەر بکەین دەبێ ئێمە خۆمان بناسین بگەڕینەوە سەر نای خۆمان تۆ ئەگەر چاوەڕێ ئەوە بی لە دەرەوە خۆشگوزەرانی لۆ بێ ئەوە هەڵەیە بەڕاستی دەبێت تۆ خۆ لە ناخۆدا خۆشگوزەرانی و ئاسوودەیی بەرقەرار بکەی ئێمە ئەگەر چاوەڕێ ئەوە بکەین کە مووچە نایە کە لافاو دێ کە با بڵێین کارەبا هەر شتێکی دیکە لەو بابەتە هەیە بێگومان ئێمە دەبێ ئاسوودە نەبین ئەی چارە چییە لێرە دەپرسین ئایا ئەوەی خۆمان بدەینە دەست قەدەر ئەوەی کە لە سۆشیال میدیا دەگوزەرێتن ئەوەی کە لە سۆشیال میدیا هەیە وەکو وتم پەرچەکردارە هیچ کێشەیەکی چارەسەر نەکردووە تەنها بووتە چەند شتێک یەکەم بەرژەوەندی دەسەڵاتە کە ڕق و ناڕزایەتەکان لە ناو سۆشیال میدیا شیکردنەوەی بۆ بکرێتن چکە سۆشیال میدیا لە کۆتاییدا نەبووتە لەمپەرێک بۆ ئەوی بێ هیچ چارەسەرێک بداتە دەست بەڵام بە جۆرە لە جۆرەکان فشارێکی دروست کردووە فشارێکی دروست کرد ئەو فشارە وای کردووە کە تا ڕادەیەک گوێ لێ بگیرێتن زۆر جار ئەو گوێ لێگرتنەش کاتیە و چارەسەری کێشەکە ناکاتن ئەمە یەک دوو ناڕزایەتەکانی گواستۆتە ناو سۆشیال میدیا و واشی کردووە خەڵکەکە پەرت بێتن خەڵکە پەرت بێتن کاتێک کە خەڵکی ناڕازی لە سۆشیال میدیا پەرت بوو مانە هیچمان نەکرد بەڵام ئەوانەی کە لە شوێنێک گرد دەبنەوە بۆ مەسلەیەکی ناڕازی دەربڕین ئەوە دیارە خەڵکەکەنە هاتینە داواکاریان هەیە و ناڕەزایەتیان هەیە بەڵام ئەوەی ناو سۆشیال میدیا هەموو جۆرە خەڵکێکی تێدا کۆبۆتەوە خاڵێکی دیکەشی ئەوەیە ئێمە ئەگەر بمانەوێتن تەواوی شتەکانم بۆ جێبەجێ بکرێت ژیان دەوەستێتن ژیان بەوە جوانە کە شتەکان تێیدا 100% بۆت نابن تۆ هەمیشە دەبی لە هەوڵدابی گوزەرانی ژیان و خۆشی ژیان و ئاسوودەی ژیانەوەیدا کە هەمیشە تۆ هەوڵ بدەیت بەڵام ئەگەر ئێمە بمانەوێتن لە ڕێگەی ئەوەی لە سۆشیال میدیا دەگوزەری کێشەکانم بۆ چارەسەر بێ تا ئێستا ئەوە نەبووە و ئەوەش نابێتن چونکە هێز و کاریگەری سۆشیال میدیا لە کۆتایی دەست دەسەڵاتە ئێستا دەکرێت هێڵەکانی ئینتەرنێت ڕابگیرێ یان پەخشیان لاواز بکرێتن ئەو کات سۆشیال میدیا ڕۆڵی چی دەبێتن ئەو کاتی ناڕەزایەتەکان بە کوێ دەگەن بۆیە لە سۆشیال میدیا ئێمە دەتوانین بیکەینە خەمڕەوێنێک، بەڵام ناتوانین بیکەینە ڕێگایەکی 100% بۆی کە چارەسەرمان لۆ بکات و دڵمان خۆش بکاتن، بەڵام خەڵک کاتێک کە لە سۆشیال میدیا دێشەکانی خۆی باس دەکاتن حتمما جاری وا هەیە فشارەکان کە زۆر بیتن دەگاتە شوێنی مەبەست، بەڵام لەگەڵ ئەوەشدا سۆشیال میدیا کاردانەوەی نەرێنی خراپی گەلێک زۆر هەیە بە تایبەتی ئەگەر تۆ هاتی هەموو ڕۆژ با بڵێن کردتە عادەت ڕۆژانە لەگەڵ خەو هەستان تۆ هاتی سۆشیال میدیات بەکارهێنا و گوێت بۆ خراپە هەواڵە خراپەکان ڕاگرت. هیچ گومانی تێدا نیە وەکو ئەوە تۆ گڵاسێک ئاوی گەرم بخۆیتەوە و هەناوت بسوێنێتن ناخت بسوێنێ ڕێک سۆشیال میدیاش ئاوایە ئەو ڕۆژە تا سەر ئەتوو ئەگەر هەواڵێکی ناخۆشت 20 لە یەکەم دەقەی کردنەوەی سۆشیال میدیا ئەو ڕۆژەی بێتاقەت دەبی باشە و بە تایبەتی سۆشیال میدیا بەشێک لە مرۆڤەکانی فێرە تەمبەڵی کردو ئەمڕۆکە بەڵام کەسانێکی عاقڵیشن سۆشیال میدیا بۆ بەرژەوەندی خۆیان بەکارهێناوە بەکاری دەهێنن ئەو ناڕەزایەتیەش دەبێت تۆ بیر لەوە بکەیت کە سۆشیال میدیا بخەیتە بەرژەوەندی خۆت نەک سۆشیال میدیا تۆ بخاتە بەرژەوەندی خۆی. کەسانێک کە ناو سۆشیال میدیا ناڕەزایەتیەکان بەو جۆرە لێک دەدەنەوە کە بۆ بەرژەوەندی خۆیان بێتن. ئەوە بە جۆرێ جۆرەکان خەڵک ڕادەکێشن بۆ خۆیان. لێرەدا ئەمانە چ تەکنیکێک بەکاردێنن؟ تەکنیکی چەواشەکردنی ئەوی بەرامبەر، تەکنیکی هەڵبەستنی هەواڵی نادروست، تەکنیکی گەورەکردنی هەواڵی زیاد لە پێویست، لێرەدا ئەوە دەبێت دەبێتە یارییەکی ڕاگەیاندن کاری، بۆیە ئەوانە کە لە سۆشیال میدیا دەڕوان بەو شێوەیەی کە باوەڕیان تەنها ڕێگە چارەسەرێک بێتن دەبێت ئەوەش بزانن کە جۆرێک لە جۆرەکان چەواشەکردنی تێدا هەیە زۆر شتێ زۆر بچووکە ناڕەزایەتەکان زۆر بچووکە بەڵام سۆشیال میدیا هاتیە گەورەی دەکاتن دەبێ ئەوشمان لەبیر بێتن کە خەڵکانێکن هەر بۆ مەرامی و حەز و ویستی خۆیان دێن شتەکان تێدا بەردار دەم و کۆمێنتێکە لایکێکە شێرێکە بەڵام ئێمە دەبێت لەوە تێبگەین گەورەکردنی قەبارەی ناڕەزایەتەکان لە ئاستی خۆی زیاد لە پێویست مەترسیدارە. زۆر باشە مامۆستا ستار ناڕازیبوونی تاک بە تایبەت لە چینی گەنجدا دەبێتە هۆی ئەوەی یاخود بڵین هۆکارە بۆ ئەوەی کە کوالێتی کار و کوالێتی ئەو تاکە لە شوێنی کارکردنیدا داببەزێت و هەروەها هۆکارێکی دیکەش بێ بۆ ئەوەی کە کۆچ ڕووبدات بۆ وڵاتانی دیکە؟ ئەوەی ئەوەی کە ئێمە شتێکمان هەیە ناڕزایەتیمان هەیە یاخیبوونیشمان هەیە یاخیبوون ئەوەیە کە دەڕات و کۆچ دەکات ئەم وڵاتە بەجێ دێڵێتن ئەگەر ئەوە باشەشی هەبی بێگومان خراپەشی هەیە بەڵام ئێمە ناڕزایەتی لە شوێنی کار وەکو جەنابت باست کرد بێگومان ئاسان نیە لێرە لەم وڵاتەوە کەسێک لە کۆمپانیا کار دەکاتن ناڕەزایەتی بەرامبەر بە کارەکەی دەربڕی دەری دەکەن هەتۆ ڕێک ئەوەی لێکدەوە لەو هەرێمەی خۆمان دەیان کەس لەسەر ئەوەی شتی ناڕازی بووە لەسەر سیستەمی حکومڕانی یا دەربەدەر کراوە یان دەست بەسەر کراوە دەیان کەس لەبەر ناڕازی بووە لە سیستەمی با بڵێین بانکەکەی لە موچەکەی لە کارەکەی با بڵێین پەراگەندە کراوە دەرکراوە یان دوور خراوەتە یان دەست بەسەر کراوە ناڕەزایەتی لە کۆمەڵگاکانی ئێمە بە ئاسانی قبوڵ ناکرێتن ئەو گەنجەی ئەو کەسەی لە شوێنی کارەکەی لەسەر کوالیتی کارەکەی یان لەسەر کوالیتی دەربڕینی ئیشەکەی خۆی یان لەسەر ئەو بڕە پارەی کە وەری دەگرێتن لەسەر ئەو ئیشەکە ئەوی دەیکاتن ناتوانێت زۆر جاران ناڕەزایەتی خۆی دەربڕێتن بۆی ئەو کەسەیە چەند ڕێگایشی لەبەر دەبێتن یان دەبێت قبوڵی ئەو دۆخە بکاتن یان ئەو ناڕەزایەتی کە هەیتی بیخواتەوە و لە ناخۆیدا کەڵەکەی بکات تا ڕۆژێک دێتن دەری دەبڕێتن بۆیە ناڕەزایەتی دەربڕین دەبێت بۆ ئەوە بێت چارەسەر بۆ کێشەکان بکرێتن ناڕەزایەتی دەربڕین بۆ ئەوە بێت جۆرێ لە جۆرەکان یاساکان دابڕژرێتەوە لە بەرژەوەندی گشتی بەڵام ئەگەر ئێمە بڵێین ئەو گەنجە هاتووە دەیەوێتن بەو ناڕەزایەتی کێشەکان چارەسەرکە دەبێ ئەوەی بێنینە بەرچاو کە تاکە سوار بە تەنها تۆز ناکاتن یەک کەس لە شوێنێک ناڕازی بیتن ڕەنگە بەرژەوەندی شخصی ئەو بیتن ئەو ناڕەزایەتی دروستکە بەڵام بەرژەوەندی گشتیەکە وا ناخوازێتن بۆیە زۆر جار ئێمە ناڕەزایەتی تاکێک نابێ بە هەند وەرگرین بەرامبەر بە ناڕەزایەتی گشتی چونکە ناڕەزایەتی گشتی بەهێزتر لە ناڕەزایەتی کەسێک ڕەنگە کەسانێک هەن دەڵێ وەڵی من پارەی کارەباکەم زۆر ئاسایی هیچ کێشەم نییە و پێم ئاسایی بۆ ئەو بڕە پارەکە وم هاتە تۆ هیچ عیبی تێدا نییە خەڵکانێکی دیکە دێنم سەر دەڵێن نەخێر ئێمە بڕە پارەکەمان گەلێ زۆرە تۆ نابێت کەسێک و دوو کەس بکەیتە پێوەر بۆ پێوانەکردنی تەواوی کۆمەڵگا بۆیە لێرەدا ئەوەی کە لە شوێنێک کار دەکاتن ئەگەر هەستی ناڕزایەتی هەبێتن هەر کەسێک بێتن پێم وانێ لێرە قبول کراوی هەستی ناڕزایەتی دەربڕینی لەو مەملەکەتی ئێمە تۆزێ قورسە چونکە پەیوەندی بە چ هەیە پەیوەندی بە پاشخانی مەعریفی پەیوەندی بە پاشخانی کولتوری و هەروە پەیوەندی بە ئاستی ڕۆشنبیری و دیموکراسیەتی ئەم وڵاتەوە هەیە چونکە ئێمە قبوڵی ئەوە ناکەین کەسێک ڕەخنەمان لێ بگرێت چونکە ناڕزایەتی بەشێکە لە ڕەخنە ناڕزایەتی بۆ ئەوەیە تۆ شتەکە بەرەو باشتر بی بەڵام کاتێک کە ڕەخنە دەگری ئەوی بەرامبەر ڕەنگە قبوڵ نەکات بۆیە ئەوانەش کە لە شوێنە کار دەکەن جا گەنج بێت بە تەمەن بێت منداڵ بێت ژن بێتن بێگومان ئەوە لەسەر ئەو کەسێک کە ڕەخنەکەی ئاراستە دەکرێت دەوەستێتن چەند قبوڵی دەکاتن چونکە دەبێت تۆ زمانی دەربڕین جیاواز بێتن ئەو ڕخنەی کە دەیگری ئەو ناڕەزایەتی کە هەیتێت دەبێتن بۆ ئەو بێت کە چاکسازی بکەیت واتە لێرەدا تۆ کوالیتی کوالیتی ئەو ئیشەش کە تێدا دەکەی کوالیتی ئەو دەربڕینەشت ڕۆڵی هەیە. دەستخۆش زۆر سپاس بۆ بەڕێز ستار باقی توێژەری کۆمەڵایەتی کە ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەگەڵمانە.